فلاورس عزیزانی کور کانال لگل تانین بو پیشکش کردنی گشتی کوردی هەواڵەکان و سرتاش لسر داری چند هەواڵە کو دست بدکی سپاندنی سزای بند کرن و دورخستنوی دست بسر کراوی که سیاسی کور هرشی فروککان اسرائیل بو سر پادگانی غدیر گمارودانی مالی احمدی نژاد و دورو برکی لالین هزکانی رژیم و لینکن دلت ایران نزیک بود و لبرهمنانی چکی نو با سلاو دوبارو بینرید رژه حوال کم بین حوالتی که خلکی نغده به ناوی سید محمد حسینی که 4 ساله دست بسره لالاین دستگی قضای کمر اسلامی و سزای بند کرنو دور خرانی بسر دست پا به پی حوالی رخرای ما فی بروی هنگو لماوی روژانی را بردوده سید محمد حسینی بند کروی سیاسی خلکی شاری نغده لا لاین لقی یکی دادگه انقلابی رژیم لا شاری مهاباد با سروکایتی قاضی جوادی سزای 40 سال بند کرانو دور خرانوا با بندین خانی ناوندی ورمی بسر داسفا جی آماجه که سید محمد حسینی با تومتی اندام بون لیک یک حزب کردستانی کانی دجبری رژیم ایران او سزای بسر داسفا و حکمکی للاین برپرسانی بندین خانی نغدوا بفرمی پیراگین راوا ناوبرو پیشتر اندامی که گله حزب کردستان یکم بو مانگی به فرانبرین و دوششی هتاوی پاش واسنان لاندامتی او حزبا گرابویو بو شاری نخدا تالاوی هشیلان لا پارزگای کرماشان یکی که لا گورترین تالاوکانی ام پارزگایو استا بخوی پیرانگیشنو گرنگی پیندان لا مترسی وشکبونو لناو چون دایا وشکبونی تالاوی هشیلان لا هلو مرجک دایا که حکومت ایران اوی امناو چه دگوازیتا و با شوینکانی دیکی ایرانو ری روی روبارو چومکان برو ناوچکانی دروی پارزگاکانی روشلاتی کردستان دگوازیتا و لا درجه سیاستی کاول کرنی جنگی روشلاتی کردستان للاین رژیم ایرانو چوار پارزگاکی کردستان روباروی مترسی دیموگرافی و گورینی جگرافیا و سوزایی بوتا و تالاوی هشیلان لا آوای هشیلان لا ناوندی پارزگای کرماشان دایو لا ناوچه الهیار خانیو پانایکی نزیک با 450 کیلومتر سیدایو دشتکی پانو برینی لخو گرتو لا داوینی کیوکانی خورنو ویستایا اداره سرچاوا سروشتکانی کمر اسلامی لا شاری ایران شر با بیانوی ملکی دولتیو شوینی نشتزیبونی هاولاتیانی بلوچیان لگرکی چاهی جمال تیک داو بفی راپورتی کمپینی چالکانی بلوچ روژی سی شما چواری جوزردانی 1400 هتاوی اداره سرچاو سروشتیکانی کمر اسلامی ایران لا ایران شار به هاوکاری شاروانی و هیز سرکوت کرکانی رژیم مالی هاولاتیانی بلوچیان لگرکی چاهی جمالی او شاره ببیانوی ملکی دولتی تیک داو دا گیریان کردون. دانشتوانی او ناوچه لچینی هجاری کوملگانو به هوی نبونی کارو کسابتو نبونی داهات بوب جیوی جیان لرگی یارانو هاوکاریکانی کمیته امداده و جیانیان برده چه. بلام لسر او حالش شاروانی و اداره سرچاو سروشتیکانی رژیم گرینگیان بدوخی جیانی او چینی هجاره نداو مالو حالیان لیه تیک داون. شانی باسا که هزه سرکود کرکانی رژیمو مامورانی اداره سرچاو سروشتیکان هرشیان لدانشتوانی او ناوچه کردوا لاغری چول نکردنی او شوینا دست بسر یاندکنو یارانو هاو کاریکانی کمیته امدادیان لیده برن با هوی تقینوی مین لناوچه سردشت شوانک به ناوی شرکو محمد پور بسختی بدین دار بو باو پیه لماوی سی حوتو دا حوت هاولاتی کرد با هوی تقینوی مین بو نتا قربانی بپی حوالی ناوندی مافیم رو با روشلاتی کردستان چاو نیوز روژی سی شما چواری جوزردانی 1400 هتاوی شرکو محمد پور به هوی تقینوی مین لگوندی بیورانی سر به شاری سردشت بسختی بریندر بو با نوانده درمانیکانی او شاره گواز راوتاوا شرکو محمد پور لکاتی لوراندنی مرو مالات توشی او روداو بو لماوی سی حوتی را بردوده به هوی تقینوی مین لسنورکانی کردستان حوت هاولاتی بونه تا قربانی که دو هاولاتی گینین لدستاو پینزی دیکش بسختی بریندر بود. با پی راپورتی حوال دریکن برای بیانی روژی چوارشما پینجی جوزردانی 1400 هتاوی فروک شرکرکان اسرائیل لا هرشکی آسمانی دا پایگی پدافندی آسمانی سپای پاسران نصراو با پادگانی غدیر لا شارکی قصی سر بشاری گرمدره سر با پارزگی ترانیان بردو من کرد.
او پادگانه که للاین فروک شرکرکان اسرائیل و بردو من کراوه او شوینه کسان روش لمو پیش حسین سلامی فرمانده گشتی هزکان اسپای تیرورستی پاسداران و امیر علی حاجی زاده فرمانده هز آسمانی کان اسپای پاسداران چنزور فروکی بفروکوانیان به ناوی غزه و کوبر همی تازه سربازی نمایش کرد. با پی راپورتی هەواڵدارەکان بردومانەکە هێندە زۆر بووە کە جیاواز لەوەی کە خەسارێکی زۆری بە پادگانی غەدیر گەیاند بوو بیناکانی دەوروبەری ئەو پادگانەش خەسارێکی زۆریان وەبەرکەوتووە. هێزا چەکدارەکانی کۆماری ئیسلامی ماڵی مەحموود ئەحمەدی نەژاد و کەسوکارەکەیان گەمارۆ داوە و لە دەوروبەری ماڵی ئەو بەربژێرە هەڵبژاردنەکانی ڕێژیم کە لێهاتووی و شیاوبوونەکەی لەلایەن شۆرانی گابانەوە ڕەتکرایەوە جێگیرکراون. محمود احمدی نژاد ماویکا بابتگلی که زوری رخنا گرانه با دژی کمار اسلامی بلاو کردوتاوا. ناوبرو که پیشتر با ماوی 8 سال سرو کماری رژیم بوا لحب جانکانی سرو کماری 1400 دا خوی بربجر کردو هروها که پیش بینی دکرا. کمار اسلامی ایران لحاتوی بربجر بونی پینه دا. لأستادا مالی خوی و کسوکارو نزیککانی لجر تاو دیری تری هزه سکدارکانی رژیم دایو هرشی اوی لسترکل لمالوا زندانی بکره. ژمارێک لە لایەنگرانی ئەحمەدی نەژاد لەبەردەم ماڵەکەی خۆیدا لە گەڕەکی نەرمەکی شاری تاران داوایان لە ناوبراو کرد کە لەسەر ئەم هێرشە و گەمارۆدانی ماڵەکەی لە بەرامبەر شۆڕانی گابان و بەرپرسانی ڕێژیمدا ڕێکاری توند و یاسایی بگرێتە بەر. ئەحمەدی نەژادیش بەڵێنی بە لایەنگرانی خۆیداوە بە زووترین کات هەموو شتێک ئاشکرا دەکا و زۆر پلانی بەرنامە بۆ داڕێژراوی هەڵبژاردنەکانیش دەخاتە ڕوو. دادگوستر ناوەندی زانیاری بڵاوکردنەوە لەسەر پێشێلکارەکانی مافی مرۆڤ لە هەمبەر بەربژێرەکانی سەرۆک کۆماری لە ئێراندا زانیاری گەلێکی گرنگی بڵاوکردۆتەوە. لە بەرەبەری هەڵبژاردنەکانی سەرۆک کۆماری ڕێژیم لە ئێراندا ناوەندی زانیاری دادگوستر وەکو بانکی زانیاری پێشێلکارانی مافی مرۆڤ لە ئێراندا پێشێلکردنی مافی مرۆڤ لەلایەن بەربژێرانی سەرۆک کۆماری لە ئێراندا بە ئەرکی خۆی زانیوە و پێشێلکاریەکانی بەربژێرەکانی خستۆتە ڕوو. ئەم ناوەندی زانیاریە لە راپۆرتێکدا لەسەر موحسین ڕەزایی فەرماندەی باڵای سوپای تێرۆریستی پاسداران لە هەمبەر پێشێلکردنی مافی مرۆڤ دەنووسێت. ناوبراو لە کاتی بەرپرسایەتی خۆی وەکو فەرماندەی گشتی سوپای پاسداران دەورێکی گرنگی لە پێشێلکاری مافی مرۆڤ و سەرکوتی خەڵک بینیوە. شانی باسا کە موحسین ڕەزایی لە ماوەی 16 ساڵ فەرماندەی خۆی وەکو بەرپرسی یەکەمی سوپای پاسدارانی ڕێژیم یەکێک لە کەسانی دیار و بەرچاوی پێشێلکاری مافی مرۆڤ لە ئێراندا بووە و بەهۆی ئەشکەنجە و ئازاری خەڵك و سەرکوتکردنی خەڵك لە ساڵی 1386 هەتاویدا لەلایەن پۆلیسی نێونەتەوەییەوە ئینتەرپۆل حوکمی دەستبەسەرکرانی درابوو. وەزیری دەرەوەی ئەمریکا لە هەمبەر بەرنامەی ناوەکی ئێران هۆشداریدا وتی ئەمریکا و ئیسرائیل ئیزن نادەن ئێران دەستی بە چەکی کۆمەڵکوژی ڕابگا. ئەنتۆنیۆ بلینکن وەزیری دەرەوەی ئەمریکا ڕۆژی سێشەممە چواری جۆزەردانی 1400 هەتاوی لە کۆنفرانسێکی ڕۆژنەماوانیدا لە ئیسرائیل وتی ڕێکەوتنی ناوەکی پێش لە درێژەی چالاکیە ناوەکیەکانی ئێران دەگرێت. ناوبراو بە ئاماژە بەوەی کە ئێران نزیک بۆتەوە لە بەرهەمێنانی چەکی ناوەکی وتی لە نێوان ئیسرائیل و ئەمریکادا ڕێککەوتنێک هەیە کە بەپێی ئەو ڕێککەوتنە ئیزن بە کۆماری ئیسلامی ئێران نادەین دەستی بە چەکی کۆمەڵکوژی ڕابگا. وەزیری دەرەوەی ئەمریکا لە درێژەی کۆنفرانسەکەدا لە هەمبەر دەوری پێنجەمی وتووێژە ناوەکیەکانی وێن وتی ئەمریکا ئێستاش گومانی هەیە کە ئێران بتوانێت بڕیارێکی دروست بدا بۆ گەڕانەوە بۆ ڕێککەوتنی ناوەکی و پێبەندبوونی بابەڵێنەکانی ئەو ڕێککەوتنە. نەتانیاهو دەڵێ ئێمە نیگەرانین لە هەوڵەکانی دەوڵەتی بایدن بۆ گەڕانەوەی ئەمریکا بۆ ڕێککەوتنی ناوەکی و گەیشتن بە ڕێککەوتنی لەگەڵ ڕێژیمی ئێراندا. بنیامین نەتانیاهو سەرۆکوەزیرانی ئیسرائیل ڕۆژی سێشەممە چواری جۆزەردانی 1400 هەتاوی لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا وتی ئەمریکا نابێ بگەڕێتەوە بۆ ڕێککەوتنی ناوەکی لەگەڵ ڕژیمی ئێران و هیوادارم کە ئەمریکا ئەم کارە نەکا لەبەر ئەوەی کە ئێمە لەسەر ئەو باوەڕین کە ڕێککەوتنی بەرجام ڕێگا بۆ ڕژیمی ئێران خۆش دەکا کە بەهۆی ئەو ڕێککەوتنە نێونەتەوەییەوە پەرا بە بەرهەمهێنانی چەکی ناوەکی بدات. سەرۆکوەزیرانی ئیسرائیل هەروەها ڕایگەیاند کە ئیسرائیل بەردەوام مافی بەرگری لە خۆی بۆ ڕووبەڕووبوونەوەی ڕژیمی کە دەیهەوێت بەدەست پێڕاگەیشتن بە چەکی کۆمەڵکوش ئیسرائیل لە نێو ببا و ئێمە ئیزن نادەین کە ڕژیمی ئێران دەستی بە چەکی ناوەکی ڕابگا. بە پێی راپۆرتی هەواڵدەری فاکس نیوز ئەم قسانەی نەتانیاهو لە کۆنفرانسێکی هاوبەشدا
لگل آنتونی بلینکن وزیری دروی امریکا هاتو تا عراو. بلینکن لو کنفرانس روجناموانی داوتی. جو بایدن بلینی پشتیوانی لإسرائیلی دوپات کردو توا. بلام امریکا دی هوید ریکوتنی کینوی لگل رژیم ایران بکد. وزیری دروی امریکا لبشکی دیکل لقصکانی داوتی. لاغری گرانو من با ریکوتنی ناوکی لگل اسرائیل راویش دکینو هاوکات دریجه برو برو بونوکان من بدجی دستی وردانکانی رژیمی ایران لناو چکده دادین. وزیری دروی یمن دله دستی وردانکانی رژیمی ایران لولات عربی کنده حکاری سرکی ناسقام گیری و شروع آجاویه لهمو ناوچه روشلاتی ناورازده. احمد بن مبارک وزیری دروی یمن روژی سی شمه چواری جوزردانی 1400 هتاوی لکنفرانسیک لزنکوی روشالات ناسی سر با اکادمیای زانستی روسیا سر رای اماجه برولی تیگدرانی رژیمی ایران لناو چکداوتی. رژیمی ایران با پشتیوانی کردن لمیلیشیا حسیکان ایزن نده که ولات یمن بگا با آشتی و تبایی و پیکو جیان. احمد بن مبارک لم کنفرانس دا با آماجا به هەواڵەکانی دولتی یاسای یمن با گیشتن با آشتی و کتایی هنان بشار وطی. اما پیشوازی لهەواڵەکانی امریکا ریخ راوی نتوی گرتوکان و عربستان دکین با گیشتن با آشتی و تبایی لیمن دا. وزیری دروی یمن لبشکی دیکه لقصکانی داوتی پشتیوانی کردنی رژیمی ایران لمیلیشیا حوثیکان بربستی که گوره لبردم آشتی و پیک و جیان لیمن داو دبی کتایی به دستی وردانکانی رژیمی ایران لناوچک دا بی. بم حوالا کتایی بگشتی کردی هەواڵەکانی امشو مندینی. بپی حوالی گشتو با ناواندی را گندنی حزبی دموکراتی کردستان روژی دو شما ریکوتی دوی جوزردانی 1400 هتاوی آسو پهنایی کوریکاگ محمد امین پهنایی لیکی گلا نخوشخانکانی شاری ورمه پاشماویک بربرکانی لگل نخوشی کچی دوی کرد. کاگ آسو پهنایی لانگریکی دو سوزی بزا فیرزگاری خوازانی کردستانو دوستکی با وفای حزبی دموکرات لشاری محبت بو. ناوبرو له هیڅ کور کې هاوریانه ده خوشويستي خوې بو حزب بو پیش مرګا نشار دوتو شلګیرانه برګری له هلوستکانی حزب کردو. ناوندی را ګاندري حزب دموکراتي کردستان بابونی کوچی دوای کګ اسو پهنای سرخوشی لبن مالی نشمان پرورکانی پهنای او جهانګیری سرزم خلکی شاری محبت دکو خوې بشریکی خمیانه زانت. لماوی را بردودا به ارماتی او کارانم گشتی حوال کوریا کنمان پیشکش کردن سپاس که تا استا بینر من بون هشان کامران.